بینەرانی خۆشەویست سەلامی خواتان لێبی. لەو بەرگەی ئەو گوندەی بناسە ئەوڕۆ ئەمە لە گوندە چینا پێی دەرێن ناوی ئەو گوندەی گۆڕا بووزا لە دەشتی هەرتێنە لە ناو چیاینە. کاک عمری برایەکی ئەو گوندەیە لەگەری دادەنیشانتەك پرسیاری لێ دەکەن دەربارەی ئەو گوندەی. هەم ئەمە هەم گۆشت بەشکم ئینشاءاللە زیاتر ئەو گوندەی دەناسین. کاک عمری، ئەو گوندە گوتمان ناوی گۆڕا بووزا. یعنی چی معنایەوە؟ داربوزی لێ مامۆستا داربوز لە قەدیمدا داربوزی هەر لێ بووە لێ بووە بەو ناوەیان ئێستاش لێ داربوز لەبەر ئەوە پێی دەرێن گۆڕا بووزا. باشە، ئەنگۆ لێرە عیدی چ نەحیە و قەزایە چینە؟ عیدی نەحیەی پیرانەیە پیران سەر بە مێرگە سۆری مێرگە سۆری. ئەنگۆ چەند ماردە بن لێرە؟ تەقریبا ئێمە دوازدە ماڵین. دوازدە چەند زار تێک چووە ئەو گوندە؟ زۆر زار تێک چووە ئەو چاکرایەوە. ئەوە پێشتر زیاتر بوونیان پێشتر زیاتر بوون زارهی زیاتر بوون زار ئایتمتر بوونە. خواکەریمە ئینشاءاللە زیاتر دەبی. ئەو گوندانەی دەکەونە سەر حدودی گوندێنگۆ ناوەکانیان چییە؟ ولاوە لەمە پشتەوە زەرگەتەیەوەگەرە کرۆسکەیە و لەمە پێداژێرە زاندایە و مینایە و ئەو گوندەمان دەکەڵە دەسنوی چیکانە و ئەوانە. زۆر زۆر باشە. باشانگۆ خەرچ ئەو گوندەی بەچم مەشغولن؟ کاسبی دەکەن؟ ڕزوو هەیە؟ حیوان و هەیە؟ عاشخۆرن؟ حیوانمانە هەندێک حیوانە هەندێک معاشخۆرە هەندێکی حیوانە. حیوان ئەدی ڕزوو شت؟ وڵا ڕزوو دشتکمە لو باشەڵە. ئەو سار بەفر و بارانەی باش بارە لو ناکەن ڕزوو چییە سەبەب؟ وڵای ڕز ساحبی گوندی بەخۆ لێرە نیە بۆ ڕزی بکەن. ئیلا باشە ساحبی گوندی لۆ خۆی دەکات دیگوو وڵی مەش کاسبی دەکەن حیوانی لێ بەخێ دەکەین. ئەوە دەکرێتسە داواێەوە زۆر چاکەم. باشە، ئەنگۆ چ عشیرێتەک و قەومەکەن؟ هەرچینە هەرچی هەمووی هەمووی هەرچینە. ئەبز ئینشاءاللە نەحمەتەکی گەورەی هەموو برایی یەکن پشتیەک بێن، هەمووی ئاگاتان لێک دیبی خۆی خەرچی گوندی بۆ دووسێ سفەت هەیە تێیدا ئەوە خۆشە. یعنی بەهانای یەک دێن هەموو برایی یەکن. خۆشی خۆشی هەمووانە، ناخۆشی دخوانەکە ناخۆشی هەمووانەوە نیەمانە دوازەمان هەمووی خزمین پێکەوە. ئەری مەکتتەب و هەیە مەکتتەبین هەیە هەتا سەفی چەندە؟ وڵایە شەشمانەیە. شەش بەستە لە بەمانێتان ئەگەستە زاندان نەگەستە کۆلەکە لو وجل مامۆستانی نیە مامۆستاایە جەرسانە لێرە نیە. یعنی مامۆستاتان کەمە؟ مامۆستاتان کەمەستانان ڕووار بۆش دەبیت ناگەنە مەکتتەب ئەو زارە چۆی تەقی پازە ڕۆژی نەبمات. ئەدی ئاو بچ کانیە ڕووبارییان بیرە وڵاو ناو لە کانی یە کانی هەیە لێرە تێتەوە لەو پشتەوەی بە سوندەی دێتەوە بوو ماڵاندەێت یشکم کە مە زۆستە هاونان هەرکم دەبیت بە شودەکەیانە ڕندێک تەقریبی ئەستا حسابکە هەردێم حسابم ئەدی کارەباتان کو لە کارەبامان باشە لە پارێ باوهاتی بەماڵوهاجە ئاینی لە پارێ ئەلحەمدلیلا. باشە خوانەکە سەریە شەکبی نەخۆشیەکبی شتەکبی ئسان لێ بقومێت چ خستەخانە بنکەچ تەندروستی لەو نزیکانە نییە؟ منکە لە پیرانی هەیە لە نزاری هەیە گوندەگەی لە پێداە چەند دوور دەبی وڵ ڕێ بیزەکەی هەیە بەسێ بیزدەقا هەر باشە لە خی بە دوستە پیران لە شاری باشە لە خەرێک ئەو بەنی سعاتی ناگاتە خستەخانە و جێکووتوانە ئینشاءله هەم عمری هەموو لایەکتان درێژ دەکە وەکو برایان لەگەری یەک دیبی چەندی پێتان دەکرێت ئەو گوندانە ئاوادان بکرێتەوە و ئاوادان بکەنەوە باشترە. ژیانی گوندی زۆر زۆر خۆشترە لە ژیانی شاری ئەو متاکی دیبی بەس خەریکی کشت و کار و شتیوالە بن. ئەوجا خوشکانم برایانم هەتا دەگەینەوە گوندشتکە لە کوردستانی ئاوادان بەخواتان دەستپێرم.